سلاو ورز هاوريان بردوام دبين لغال فيديو يكي ديكا بو فيربوني اجونامه لولاتي المانيا و فيديو رقم يازده يوك بزانم دو جمعر يازده يا اما دست بده كين بترينينج بردوام دبين لغوندشتوف داين گفارن ليغا يك يك بشي يك يك شخص پرسير من ولام داوتاوا نو دو سي ببورن لولاده يا U, das sind bei der Opische, mein Lehrer nicht beantwortete und falsch beantwortete am Lidawa. Warte, ob es ja nicht Job in der Dauer tauer, ob es ja nicht Galat Job in der Dauer tauer. Egal richtig beantwortete Lidam, wo man der Kirche Kata ist da immer, lo komme alle Video an die Pischu, dann oder sie Prisier, immer bedrust die Job in der Dauer tauer, lewanea, lede Video, da kann man so Prisier, aber Pischkisch Kredur, haut Galat man habu, adiera. یان اوه نیکه با صدفش دستم لیان که تو جابه که بود درخستون آنش رو بغلط حساب بکه که واته من نیشت به انتفاته تا لیدم اوه نیکه اشتماون و اوه نیکه بغلط لیمان دارون لبروی که جاری که لیم دین اوه من هبو لیدیو که اینی پیشو دار بلام دیسن دیر لیمو وارم است هی این گروسر سیکرهیتس ابشتند زم فورفارندن فارزویگه افادلیش دل بو لیرا نیوه نیکی متمنی زیاده لگل سیاری برن بر پیویستا ویل زونست Unebenheiten der Fahrbahn, was er Kamukurtiakanu, Nalari und Narastiakani, Regaka später erkennbar ist, sind. Drängter, drängter, über Zaudien. Rasta, die er Regaka, Regaki, Bajni, Lerdag, das wird er gegeben, Kamau. Lawane, Behoine, Siki, mit Drängewan, Bebinin. Weil sonst Spritzwasser die Sicht erschwert. Was er Prischke au, Berzau, Kaman. عطل دکت محتل دکت اوش ده توانی روب ده چون دیار اول سر رگا کرا وستاوا ویل ده بریمزویک لنگا است از اوف تروکن شتراسه نبروی که رگای وستانه کمان ناون دی وستانه کمان زورتری پیده چه لحالتی که رگا کمان وشکانیه لسر رگای تر اما میشه ده زانین که مده ایکی زیادر من دیو بو وستان او پرسیارش من هر بوا ومیت مسن زی هی رخنن dass sich Ampeln von den bunten Lichtreklamen kaum beheben. Was habe ich jetzt hier zu tun? Bei hoi auch haben wir zwei Reklamen, aber dringt er dabei drin. Dass ihr Fahrzeug von anderen nicht rechtzeitig gesehen werden. Gesehen er kann lelein kassani di kawa, sehre ihr wa lelein kassani di kawa, lekati gunzau da ne bin drin, ich habe hoi auch haben wir runa kiwa, ich habe sehre urege di binin. Dass Sie entgegenkommende Fahrzeuge erst später erkennen. Ich habe auch keine Ahnung, Ronaki, Kalasar oder Gaya, ja. Aber nicht immer so sehr, nicht alle Beramber oder den Dreng bebinnen. Warum kann das Befahren dieser Straße gefährlich werden? Weil Personen auf der Fahrbahn leicht übersehen werden. Da würde ich Kasakan immer bei Asani nähen überzaumen. Weil entgegenkommende Kraftfahrzeuge echt. Erst später erkannt werden. Lehrer na, ob du sehr an die Kelle berambere oder den, behoi ich rege katerika, immer so der Ambin in drei Serie gemeint, immer so aga der Debino. Weil schlecht beleuchtete Fahrzeuge schwer zu erkennen sind. Lehrer ich habe sehr an die Kerruna, ich habe kein Bajni, ich habe kein Bajni, Lewanea, bei Zahmet bebindrin, aber ich drüste. Warum kann überholen, auch auf übersichtlichen und gerade Fahrbahnen gefährlich sein. Weil der Gegenverkehr schneller fährt als angenommen. Weil Gegenverkehr langsamer fährt als angenommen. او نبته هوی مترسی نبته هو کاری خوب پیگ دادن نشتی و اگر او بیتو خیرات هدیتر لیجلی بخورید مجالی که زیادتر بو امده بو درچون او با هولویک لنگزام است از لنگا است از انگنومن او مودایی درچون مودایی و پیشکوتنا زیادتری پیدا سلو شتیکه ما بیری لدکینو او درسته کواتا یکو سلی رده درستن وی فهالتن زی زیخ ویدیو یک سری دکین پا اوش من هر بوه لویدیو کنی پیش شده من تازه لو ویدیو دا او پرسیرن هر چند دوبارش بونه تا و دوباره بونه و چشه نیا
لێرەدا ئیشارەتی چەپمان پێکرد و منداڵێک لەسەر پیادەڕێیەکەیە و پاسکیلێکیش لای ڕاستمانەوەە. لێرەدا ئێمە نابێ دەرچوون بکەین. ئەوم دەکوت کە ئەو هەندە پرسیارە کە دووبارە دەبنەوە لەو بۆلاو من ئاگاداری ئەپەکە دەبم کە ئەو حاڵەتە پێشنایاتەوە بەڵام یەکجارە من پرسیارەکان بەرەو پێشە دەبم و ئیدی ئەو دوشتە دووبارە نابێتەوە. Ich führe den Überholvorrang zügig durch. Zügig, berdawam, hemische laham, zügig, galata. Laher zügig, zügig, dann nicht zügig, warte, aber pelle, bacherei. Immer lahini, ajoten da, au pelle, bacherei, jemand nabe, hebe, de belle, hedible, sarecho, pajoin. Da la, wie verhalten sie sich? Zügig, nabin. Ich führe den Überholvorrang vorsichtig durch. Bei agadari, um in der Tuna, kam barewa, da, aujlere, galata, da, barewike, au. Sicherheitsseitenabstand. Buschauza Zorike de Bereigrin Natuanin, Leitzepischmann Mandali Lea, Lehrer de B, ich breche den Überholvorgang ab, abbrechen, Wata, Gadianden, Emma de B, der schöne Kaman, Gadianin. Womit müssen Sie in dieser Situation rechnen? Aber nur ja, Regeiki Barik de Binem, Paskile Gleberamber Moea, Leberamber Isch Serie, Kelawanea, Lawanea Kanani Tarinia, لەوانە شەڕاوەستە بڵام لەوانەیە بێتە لای چەپەوە بیهوێت لە سەیارەکە دەرباز بێت. دێغات فاغا وێت ئاپشتایگن و میش فۆبای چولەسن. دەڵێ ئاپشتایگن کە دەبێتە خوارکەوتن ئەین دابەزین پاسکیل سوارەکە دادەبەزێ و میش فۆبای چولەسن کە ئیجازە بدا من تێپەڕ بم ئەوە راست لوانه روب دا بلام تویتی ومید موسن زین دیزه زیتواتسیون رشن او دا بلیره دا حساب بو چیب کم نا به حساب بو بکم دا رادفارا وید لینکس ان دیم پارکن پکاوی فبای فارم للای راست و لو سعری که پارک کراوه در باز دا به او درستا مید گیگن فکیه دا به حساب بو گیگن فکیه بکین وستایتا کنی برامبر دیار اما لطوز دورتر دا بینین که رگا کمان خوار دا بیتو پیچک منه برو چپ دەژبینین بە ئاستەم دەبینین کە سارەیەک لە کۆتایی ڕێگاکەەوە خەریکە دێت بەرەو ئێمە کەواتە ئێمە دەبێ حساب بۆ ئەوەش بکەین میتگیگن فەکەی وەسایتەکانی بەرامبەر ومیت موسن زی ڕێخنن وێن زی ئوبەهۆڵن وۆڵن کاتی ئێوە دەتانی ئەوە پێشکەوە دەبێ حساب بۆ چی بکەن لێرەش بەفر و بەستەڵە کە پاسکیلێک لە بەرامبەرمە ئاماژەیەکی فۆفار دەبینم ئاماژەیەکی ماف دەبینم کە لێردا من لەسەر فۆفات شتخاسە لەسەر ڕێگایەکی ڕەییسی یاسەرەکیم. ومیت موسن زی ڕێخنن حساب بۆ چی بکەن کاتێک کە دەتان هەوەیە بۆ پێشکەون. میت ئونزیشەرە فاڤایزە دەس ڕادفاغەس لەبەر حاڵەتی ئونزیشاواتە زیشە متمانە ئونزیشاواتە نامتمانە بوون یعنی متمانە نەبوون. یعنی ئەکید نیم کە ئەو پاسکیل سوارە بە چ شێوەیەک فاڤایزە شێوەی لێخوڕین بە چ شێوەیە لێ دەخورێ لەبەرەوەی کە لەسەر بەفر و ئەوانەیە لەوانەیە بهوێ بەرەو لای چەب یا لای ڕاست بڕوا لەبەر ئەوەی کە بەرگری بکا لە کەوتنەکەی دەبێ حساب بۆوە بکەم میت فەئن دەتم ئان هالتفێک واتە فەئندەن گۆران پێکراو ئان هالتفێک دەبێتە ئەو ماوەی کە من بۆ وەستان پێویستمە لەگەڵ گۆڕانکاری ئەو ماوەیەکم بۆ وەستان پێویستمە دەبێ حساب بکەم دیارە لەسەر بەفرێمە ماوەیەکی زیاترمان پێویستە میت غوچکە فا غوچن واتە هەڵخلیسکان مەترسی هەڵخلیسکان دەبێ حساب بۆ ئەوەش بکەم زی مشتن ئین ئاینەیە شمالن شتراسە ڕادفاغا ئوبەهۆڵن شمال واتە باریک تەنگ بەرتەنگ دەڵێ لە ڕێگایەکی بەرتەنگیەوە بەتەمان و پێش پاسکیلێک بکەون ویگن دێ شتراسن بەڕایتە ئیست ئاین زیشەهایتسابشتاند zu ihnen von höchstens 50 cm möglich. Dalle bei hoy tangira ga kawa newani ki mitmani belayani zoro 50 cm mumkina. Ein lo sehr terminator in au sicherheitsabstand au newani mitmani beden. Wie verhalten sie sich? Ihr zu der kann immer lehrer der schon nakin zum 50 cm zor kama. Ich gebe vor dem überholen ein kurzes warnzeichen. Warnzeichen oder ئیشارەتێکی ئاگادارکەرەوە وەکو هۆڕن بێ یا وەکو چرا پێدام بێ ئەوە ناکەین ئێمە کتم و بەهۆڵن ینی دەرچوون ناکەین ئیشی بەهۆڵ لە میدمێسێکی گەشمین دەکات واتە بە خێراییەکی گونجاوەوە ئەمن دەردەچم نا دیسانیشنا ئیشی بەهۆڵە نیشت من لێرەدا دەرچوون ناکەم هەتا
شونێکی باش بۆ من ڕێدەکەوێ و دەرفەتێکی باشم بۆ دەرەخسێ و من دەردەچم. زیمۆیشتن غات فاغاوی بەهۆڵن دەتانێت لە پاسکیل سوار دەربچن. Was ist bei der Wahl des Seitenabstandes zu berücksichtigen? Bo halbjarden bei der Wahl, le kati halbjarden, Wahl wat halbjarden, des Seitenabstandes, halbjarden, newani mitmani, beni homo paskileka, zu berücksichtigen, wata, de be agadari zibin. Die Geschwindigkeit meines Fahrzeugs, de be agadari cherai seri homambin, ein Seitenabstand von 1 Meter ist immer ausreichend. Ein Meter, Metrik Basha, Balam Awanika, Berdawam, Gunzaube, Berdawam, Terbit. Ein Meter, das war nicht au Newana, Bepe au Regaia, Bepe Helumerzeke, das war nicht jegmetrischer Kembit, Kawata. Das war nicht, Balam nicht immer. Die Rekrute ist immer ausreichend. Hamisha, Tawau, au Newana, Terdeka, Balam na. Das Verhalten der Radfahrer, Mendebe, Agadari, روشی پاسکیل سوارەکەش بم کە ئەو بە شێوازێک خەریکە لێدەخورێت. کەواتە ئەوەی ئەو زۆر ئاگاداری ئەوە بن یەک میتر هەمیشە تێر ناکات. وی فەهاڵتن زەزیهە ڕیشتیش لەسەر ڕێگایەکی نێو شارە دێهاتەیان دەڕۆن پاسکیل سوار لە بەرامبەرەوە دێ سەیارە دێ پاسکیل سوارێکش بەرامبەر منە و دوورتریش کامیۆنێک ڕایگرتووە. لێرە ژدا عینی یەکێ لە پرسیارەکە ئەها ئەوە هاتە دەرێژ یعنی ئێمە کە دیتشمان بڕێک ملی سوڕاندەوە لەوانەیە ئێمەش نەبینێت بەو تۆزە چاولێکردنە و دەیەوێت لە کامیۆنەکەت دەرباز بێت. دەڵێ ئیش ئوبەهۆلە دین غات فاغا نیشت بەڵام بزانین جوابەکان فۆا ئێغایشن دەس پێکاویست ئێغایشن واتە پێگەیشتن پێش ئەوەی بگەمە کامیۆنەکە من لێوە پێش دەکەوم نا ئەوە غەڵەتە لە دواتردا ئەمە و پێش دەکەوین. نەخ دێ کۆڤە دوای ئەوەی کە من لە پێچەکە تێپەڕ بووم ئەوە دروستە چویشن ئل کاوی و کۆڤە یعنی پاسکیل سوارەکە ڕەت بووە لە ئل کاویەکە لە کامیۆنەکە دەرچووە ئەو جار من دەرباز دەبمە لەوانەیە لەوێژدا هەر مەترسی بێتە ئاراوە چون لەوێژ ئێمە دوای ئل کاویەکە دوای کامیۆنەکە دەگەینە پێچەکە ئەویش دەبێتە دەتوانێت ببێتە هۆی مەترسی و لەوێژ ئێمە دەبێت چاوەڕێ بینکە بە تەواوی لە پێچەکەش ڕەت بوو بێتین جاوجارێمە دەرچوونەکەی خۆمان بکەین. ئەوەش دەپرسیار بۆ ئەو ڤیدیۆیە هەتا ڤیدیۆی داهاتوو ڕۆژ باش.